وەساکەم ماڵی ئاوا بێ لەویشەوە فێر بووم وتوێتی هەر کاتێک کە هەر کەسێک هاو ئیشی کرد پارەی پێ نەبوو یان شتێک لەفەی بەرێ. هەر کەسێک توانای نییە با لەفە بخوات و پارەکەی دراوە. شوێنێکی بچووک بەڵام دەست و دڵێکی گەورە. ماوەی ساڵانێکە کاسبکارێکی بازاڕی جەوازەکەی شاری سلێمانی بەم شێوازە لەفە پێشکەش بە خەڵکی ئەکات و ئەو کەسی کە پارەی پێ نەبێت وەک لە نووسینەکە دیارە ئەڵێ پارەکەی دراوە و لەفەکەی خۆی ئەخوات و ئەڕوات من ئەمێ قسە لەگەڵ خۆی بکەم ئەگەر هاوکارم لەگەڵما بێت کاک ئاسۆ سڵاو لێبێت پێم بڵێ ئەم دەست و دڵباشی تۆ چۆن و چۆن بڕیاردا بۆ شێوازە لەفە پێشکەش بە خەڵکی بکەیت براکەم سەرەتا بەخێر بن سەر چاو وەڵای پێشەکی بەخێراتنتان ئەکەم ئێمە لێرە ڕۆژانە الحەمدللا کۆمەڵێ خەڵک یەت لەوانەی کە کاسبکارن لە مناڵەکان سوورین عەرەبن یان کوردیشی تایە بە کەمی کە ڕۆژانەیەن بۆ لای ئێمە نانەخۆن ئێمە داوای پارەیان لێ ناکەین الحەمدللا ئیتر برایەکیش هاو بۆ ئێرە ڕۆژێکیان وتی چی بکەین بۆ ئەم شتە ئەگەر کەسێک ئاوا بۆ نمونە لە ڕووی نەیەت یان تۆ بیکەی بە نووسراوێک باشترە لەبەرەوەی کەسەکە ئەگەر پێی نەبێت ڕاستەوخۆ بێت و ئیتر ئێمەش پێی ناڵێن ڕاستەکەی پارە و یا نە و یا یان شتێک بێ خۆمان نەزانین ڕۆژانە و کەسانی کێ ئەو کەسانە ناسنەوە کە پارە ناسین ڕۆژانە ئەو کەسانە ناسین کێن بۆ لامان ئیتر ئێمەش کردمان بە نووسراوەکە الحمدللە ڕۆژانە کۆمەڵێ خەڵک یەت سواز بۆ خوا کۆمەڵێ خەڵکیش هەیە برایەت ڕۆژانە بۆ منە 5هزار دههزار دانێڵێ حەزەکەی ئێمەش بەشدار بین ئێمە وەکو خۆمان ئەگەر نەشیەن خوا خێریان بنووسێ کێشەمان نییە لەبەرەوە ماڵ بە بەخشین کەم ناکە خۆشم هەر لای پێشتر لای چەند کەسێک ئیشم کردووە سواز بۆخوا ئەم ئاسۆ ئەوەی کە من تێبینیم کرد جگە لە خۆت کە بە ئیشەکە هەستاوی خەڵکیش پشتگیریەکە و ڕۆژانە پارە دانێت بۆی کە یارمەتی خەڵک بێت. بەڵێ ئێمە ڕۆژانە هەبووە خۆم لێرەش نەبووم ئەمە ئەو پارانەی کە دایانێن ئا لێرە دایانێ ئەمە ئێستا پارەی خێرە خەڵک دایانێت ئیتر ئێمە لە تێکەڵا پارەی خۆمانی ناکەین یعنی کە ئەو کەسانەی مستەهەقن ئەنجایکەینە ناو دەغیلەکە ئەم عادەتە جوانە لە چیەوە فێر بووی چۆن کاتی خۆی ئەم بیرۆکە بۆ هاتەوە؟ وەڵا برای من من پێشتر خۆم لە مەتعەم ڕەنجە ئیشمە کرد زوو شوێنێکی بچووک بوو هەر الحەمدللا دەست و دڵێکی زۆر باشی هەبوو قەت دەستی نەناوە بە ڕووی هیچ کەسێکەوە ئێستاش هەر وایە سواز بۆخوا یاخوا بەخێر بێن لە وەستاکانتەوە بۆ شێوازە هەر پێشتریش کە پێ ئیشی قاورمەم کردووە وەساکەم ماڵی ئاوا بێ لەویشەوە فێر بووم وتوێتی هەر کاتێک کە هەر کەسێک هاو ئیشی کرد پارەی پێ نەبوو یان شتێک لەفەی بەرێ ئیتر الحمدللە منیش ئەوم لەوانەوە وەرگرتووە. بەڵێ چی و چیتان هەیە لێرە و ماوەی چەندێکیشە بەم شێوازە بەردەوامی ماوەی چەند ساڵ دەبێت؟ ئێمە خۆمان من خۆم دەمێکە ئیشی قاوەرمەکەم بەڵام وەکو بیرۆکەکە تقریبان دوو ساڵێکە بێ ئێمە ئەم نووسراوەمان کردووە. جگەرمان هەیە جگەری فرێش و قاورمەمان هەیە یعنی جاری واژە بووە کۆمەڵێ ئافرەت هەیە هەتی وشتیان هەیە کە بێنە بازار ڕەوانێ الحەمدللا لە فیانەینێ. وەستا ئاسۆ ڕۆژانە چەند کەس بەو شێوازە دێ لێرە وەک خۆت دەڵێی ئایان ناسینەوە کە پارەیان پێ نیە و لێرە سوودمەند ئەبن لەو پرۆژەی تۆ؟ وەڵایی ئێمە من خۆم جاری وایە ئەم برای لێیە خۆمی لێنیم یعنی ڕۆژانە ئەچێتە 25 لەفە بۆ 30 لەفە بەڵێ ڕۆژی واژەیە کەمترە ئیتر ئاوایە بەپێی ڕۆژە.